سلامتان لبه خوشه بیستان هیوه دارم همیتان ساق سلامت و نمون نوارزو ایشیش میشی پستو چطو دکم لرکانه للندن هز دکم لب ویدیوی دا بوتان باسی پروسی درست بونی ملانین بکم اویش زور زور گرینگا اما بیزانین پیب خوش باوردی بوتان باس بکم که بزانین بوچی که تک لبر خوره وستین پیس من قاوهی دا به یا اوی که لکه قاوهی درست بله سر پیست من پیشتر لە ڤیدیۆکانی تاتۆ بۆم باس کردن کە بڵێم هینە مێلۆنین لەکوێیە لە بەشی سەرەوەی پێستە لە ئەپیدێرما کاتێککە ئەمە بین سەیری پێستێک بکەین لە ژێر مایکرۆسکۆپ دەبینین کە ئەو پێستە چەند لایەیە و خوڕوکەی پێستی تێدایە هەندێک لەو خوڕووکانە بڵێن DNA-یان هەیە کات هەندێک خوڕوکەی تریش هەیە بەناوی مێلۆنۆسایت کە بڵێن وەکو هەشت پا شکلی ئەوەیە کە بڵێن قەچی درێژ درێژی هەیە پیدالن ملونوسایت ملونوسایت او رسمی که لطنیش دیش ما اگا سیری کن او ایک وکو مربع او بلین خروکی پیستا او ایک وکو هشت پاوایا او ملونوسایت که تک خور لبلین لپیستا دا بلین لو خروکا مربع که ادا او دی این ای لناوی بلین دشکه میوتیت دبه دی یکسر مسیجک دینره بو بو هور بو بلین بو باشه کتر که دلی هورمونک ترشح دکه که او هورمونش ده چه تسر بلین خروکی ملانوسایت ملانوسایتش یک سر مسیجه که ورده گره تو دستکه با بلین ملانین درست کدن بلان درست بونی ملانین لملانوسایت پیویسته که انزایمه که هبه او انزایمش اگه ببینن تایروزنس او انزایمه ده تایروزین تبدیل دکه با ملانین جا زور زور گرینگا که لبرای تایروس نسب زنن لفیدیو کنی ده هاتو بودن باز دکم بوچی گرینگا که چقدر پیوندیه به درمانی بلین اول که قوی نه باز لیره کنن آن دب زنن اگه خور لپس بده پس مسیجک دناره با خورکه که ملونوسایت و ملونین درست که انجا او ملونوسایت که وقتی با کو هشت پایه قاشق کنی درج دکاتو بلین یکسر دچت سر او خوروکەی پێستکە کە بۆکو مربعە ئەگە سەیری ئەو خاڵە ڕەشانە بکەن ئەوە بڵێن ئەوە مێلۆنینە کە یەکسەر مێلۆنین دەنێرێ بۆ پێست و باعیس دەبێت کە ڕەنگی پێست قاوێ بێ مێلۆنین ئیشی ئەوەیە کە ئەو گەرمایەی خۆر جەزب دەکات و وەکو بڵێن گەرما بە دەری دەخاو پێشگیری دەکات لەوەی کە دی ئێن ئی بشکێ پێشگیری دەکات لەوەی کە ئەو خوروکانەی پێست بڵێن خراپ ببن جا او وکو هینه که خواهی گوره اما یعوا درست کدوه که جسمی خو من برگیری دکا بلین پستی خو من دفاع لخوی دکا برانبر با خوری